یەکێک لە ماترسیەکانی ئایندا لە سەر هەرێمی کوردستان فراوانبوونی بازرگانی و بەکارهێنانی مادەی هۆشبەرە بەتایبەت لە سەر گەنجان. هەردوو وەزارەتی تەندروستی و ناوخۆی حکومەتی هەرێمی کوردستان پرۆژە یاساییەکیان ئامادەکردووە لە دەمادە پێکدێت. پرۆژەکە هۆکارێک دەبێت بۆ بنبڕکردن و ڕێگریکردن لە بازرگانی و بەکارهێنانی مادەی هۆشبەر. گوتبێژی وەزارەتی تەندروستی حکومەتی هەرێمی کوردستان ئاشکرا دەکات پرۆژەکە سزای جۆراوجۆری تێدایە و بەکارهێنەر و بازرگان لێک جیا دەکاتەوە. لە دەمادە پێک هاتووە کە تێدا چۆنیەتی هەڵسوکەوتکردن لەگەڵ بەکارهێنەران و ئەو کەسانی کە بازرگانی پێوە دەکەن ڕوون دەکاتەوە. ئەو یاسایە بەشێوەیەکی سەرەکی لەلایەن وەزارەتی ناوخۆ وەزارەتی تەندروستیەوە کاری لەسەر دەکرێت، بەڵام بەرکەوتەی هەیە لەگەڵ هەندێک وەزارەتی دیکە، بۆ نمونە وەزارەتی کشت و کاڵ، وەزارەتی داد. دوای ئەوەی هەموو لایەنەکان تێڕوانینی خۆمان سەبارەت بەو یاسایە دەربڕی و ئەخیر ڤێرژنیە و یاسا دەدرێتە پەرلەمان و پرۆژە یاسا. بێگومان ئەو کەسێک کە تەناچارێک بەکاری بێنە یان ئالو دەبێتەنیا بۆ خۆی سزاکەی زۆر جیاوازە بێت لەگەڵ کەسێک کە بازرگانی پێوە دەکا و سنوورەکان دەهێنێتە ژوورەوە یان لە ناو شار و لە ناوچەکان بڵاوی دەکاتەوە. هەرێمی کوردستان یاسای ڕووبەڕووبوونەوەی مادەکانی هۆشبەری تایبەت بەخۆی نییە و کار بە یاسای عراقی دەکات. ئەو یاسایە لەگەڵ ئێستا هەرێمی کوردستان ناگونجێت. پەرلەمانی کوردستان چاوەڕێی نارنین پرۆژە یاساکە دەکات و دەشڵێت پرۆژەیەکی گرنگە و لایەندەیەکی نزیک پەسەند دەکرێت. یاسای مادە هۆشبەری نیە، بۆیە ئینتیزار دەکەین حکومەت ئەو یاسایەمان بۆ بنێرێتە لجنەی موختەس. لجنەی موختەس بۆ لەو لجنەی یاسایانەکە بتوانین موناقەشە و گفتوگۆی لەسەر بکەینی دوارێ بخرێتە بەرنامەی کار. دەستی سەرۆکایەتی خاتە بەرنامی کارەوە لە بەرنامەی کاردا دانیشتنی یەکەم و دووەمی بۆ لەسەر دەکرێت. دواتر دەکرێتە یاسا پەسەند دەکرێ و بڵاو دەبێتەوە، چونکە ئەو مادە هۆشبەر بۆ تەدیاردەیەکی زۆر لە ئێستادا، یعنی خەڵکانێک زیاد یعنی خەڵکانێک وای لێ هاتووە زیاتر بەکار دێن. ئەوش پێگەیەکی خراپ دروست دەکات لە کۆمەڵ. ڕۆژانە بە شێوەی جۆراوجۆر لە سنوورەکانەوە مادەکانی هۆشبەر دەهێنرێتە هەرێمی کوردستان. لە دوایەمین کۆبوونەوەی ئەنجومەنی وەزیرانیش سەرۆکی حکومەت وەزارەتەکانی ڕاستپار لە نزیکترین کاتدا پرۆژەکە ئامادە بکەن بۆ ئەوەی پەسەند بکرێت. بە پەسەندکردنی ئەو پرۆژەیە هەرێمی کوردستان دەبێتە خاوەنی یاسای تایبەت بۆ خۆی بۆ ڕووبەڕوونەوەی مادەی هۆشبەر. 24 کوردستان 24 هەولێر.